تان باش، هەمیشه باش بن، هەمیشه کنن، هەمیشه تەندروستی تان باش بێت. اما باشترین شتە خدا بیدا بە هەموو لایەک. خدا لە دەرد و بەڵا لامان بە. هاتوو نوێشتان قبول بێت، ئی هەموو لایەک، ئی من و ئی هاوکارانیشم. چاو لانە بن، گوێ لانە بن لەلا. زیایی بکەن. خەریکی شەکانیش بۆ نمونە خوان ئامە دەکەن. وانییە؟ سپۆنسەری جلەک. میشە کە بەکاری دێنم کوتاڵی نەباز باشترینەوە جوانترین ڕانەکانی لایە. کێ زۆر جوانەی دوورێ بەرەک دووری نیهایەت سێری و سنووقیە سێری و هێلەکە بەس نیهایەت دەتوانێت ئەوها جوانبی دوورێت کریستاڵی تاوەس ئۆنێکس بۆ چەمیشە یەکەمەکانن بۆ ڕۆژوانان بەڵام دەداتوانێ ئێمە ئەو دوژە بۆ ئەوی هەم کێشمان دابەزێت یاخود ئەگەر داژنە بەزێت کێشمان سەر نەکەوێت و یاخود ئەگەر هەندێ نەخۆشیمانێ بتوانین بەو دوژەمەی کە لە مانگی ڕەمەزاندا ئێمە دەتوانین خوانی تێدا بخۆین و خواردنەوە چی بکەین باشە؟ کێم هەموو وەڵامە دەداتەوە چ دکتۆرێکی زیرەك لێرەیە؟ دکتۆر سیروان هەمیشە عەزێتی دەدەم لەبەر خاتری بینەرەکانم زۆربەی کات نەخۆشەکانی جێدێڵ دێت بۆ پرۆگرام بۆ لای من جا هاوڕێیەتیش بۆ دوشتی ئاوا باشە واستاکەیت و تەکلیفێک ێکسرەڵ باشە و دایگیان باش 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 سەر چاو قسەی قسەی تۆم پێ ناشکێ ئەمە زۆر چاکەوە نیە؟ هاواسە بۆ دوشتی ئاوا باشەوە نیە دکتۆر بەخێر بێ زۆر زۆر سپاس تەندروستی زیابێ ممنونی جەناب ڕۆژ و قبول بێ مانگی ڕەمەزانت پیرۆز بێت بەخێر بێت سپاس بەخێر بێت اینجا عیلاجێکی تازە شمیایتە تێ دکتۆرەوە نیە؟ ئەرێ وەڵا بەخوا باشە لەمولا ئەو عیلاجە با بینەرەکانیش بیزانن لەمولا ئەو عیلاجە لە ڕەچەتەیا بینووسە بۆ کەیسەکانت عیلاجەکەش چی هەرجارێکم بینێ لەو داڵای گۆڕایی جوان بووی باشتر بووی جوانتر بووی ها هەرجارێ واڵێ ئەڵەم دکتۆر گیانەزانی چی بکەن؟ ئەو دڵەتان نەبی لەشتی خراپکەنەوە نەدۆڕووی بکەن دوو لە ڕووبینەرەکان نەدرۆ بکەن نشتی ناشرین بکەن بۆ خۆی دەموچاوە جوانە بێت تۆ هەر باش بیر لەشتی جوان بکەرەوە جوانە بیت زۆر ڕاستە وایە تەنها قسەی من نییە زۆربەی بینەرانیش ملاحەزان کردووە جەنابت ڕۆژ بە ڕۆژ بەرنامە بە بەرنامە جوانترە بی سپاس دەکەم ڕۆحیشە جوانە بێت ئەوە خۆش دەوێم دکتۆرەوە خۆش دەوێم ئەی چۆن ئەوە سپاس دەکەم سپاس بینەرەکانیش بکەم زۆر سپاس پێشەکی پیرۆزبایی مانگی ڕەمەزانی پیرۆز لە جەنابت لە کارمەندان کە لێرە ئەم ئەرکا چێشن بڕۆژووە کە ئەم بەرنامەیە تۆمارکەین هەروەها پیرۆزبایی لە بینەرانی خۆشەویستەکەم هیوادارم ڕەمەزانێکی پڕ لە عیبادەت و مەحەبەت و خۆشەویستی و تەندروستی ئەوەی ڕاستی ئەمڕۆ باسی سوودەکانی ڕۆژوەکەم و بۆچی خوای گەورە مانگێکی بۆ داناوین لە ساڵێکە ئێمە ڕۆژوو بگرین و باسی ئەویان بۆکەم سوودەکانی ڕۆژوو بۆ لەشی مرۆڤ و تەندروستی مرۆڤ چییە بۆ سوودەکانی ئەوەندە زۆرن هەوداخان لەوانەیە ئەگەر بمێ بە تەفسیل باسی کەم لەوانێ سەعاتی زیاترم بێ هەرچەند بە کورتی باسی یەکەم بەڵام هەر وشەی ڕۆژوو بگۆڕم بە وشەی دەرمان بڵێم دەرمانێک هەیە بەکاریهێنی چێشت دابەزێ نەجات تەدا لە زەخت چاچیا کاتەوە لە شەکرە چاشیا کاتەوە خەڵک هەیە بی ساڵ و سی ساڵ حەبی کۆلسترۆڵ لەخوا بەڕۆژوو ئەتوانین کۆلسترۆڵت بینیتە خوارێ ئەتوانی چەوری جگەرت بینیتە خوارێ ئەتوانی سەرئێشەت چاکەی ئەتوانی زاکرەت بە قووتکەی ئەتوانی شەڕی شێرپەنجەی پێ بکەی و نێڵی شێرپەنجە گەشە بکا و نێڵی هەر دروست ببێ ئەتوانی عیلاجی ڕۆماتیزمی پێ بکەی ئەتوانی عیلاجی سەوەفانی پێ بکەی ئەتوانی عیلاجی گاوت چی پێڵێن داعلملوکی پێ بکەی ئەتوانی عیلاجی ڕەبووی پێ بکەی زۆربەی نەخۆشیەکانی پێس لە ئێگزیما لە سەدەفیە و سۆریاسز ئەتوانی هەر بەتەواتی چاچی کەیتەوە ئەتوانی وا لە لەشی خۆت بکەی ئەم زانیاریەم بە خەڵک کە چۆن خی گەورە لەشی ئێمەی دروستگرە پلاک هەیە بۆ پلاکە تۆ ئەمر ئەیە بۆ خانەیە کە پیرە کە خەریکە لەناو ئەچێ کە بەرەو شێرپەنجە ئەگۆڕێ بۆ پلاکە ئەو خانەیە خۆی پرۆگرامێکی تایبەت خۆی بتەقینێتەوە خۆی بکوژێ لە پێناوی مانەوەی لەشی مرۆڤ ئەتوانی چۆن سیگنال لە ڕێی خواردنەوە و لە ڕێی ڕۆژووە سیگنال بێ بە لەشی خۆت خۆی گەنج بکاتەوە چۆن ڕۆژوو وا لە مێشکەکە گەشە بکە خانەی مێشک زیاد بکە ئەمە هەمووی کاتە بەسیارە گرنگەکە ئەوەیە دکتۆری تر دوێنێ لێرە بوو دەڵێ ڕۆژوو زۆر زۆر گرنگە بەڵام بزانی چی دەخۆی لە ژەمەکانیانی بۆ نمونە بۆ ئەم هەموو نەخۆشیانی کە جەنابت باست کردووە زۆرترینیش ئێمە دەتوانین هەر ئاوا بڵین تاو بە ڕۆژووین ئێمە هەمووی دەپەڕێنین
ئێوارە بە دڵی خۆمان نابخۆین و پاشە بە دڵی خۆمان نابخۆین و دەستپێکمان بە کۆمەڵە لقمە قازی و شربەت و بابەتی شیرینی بێت کە ماشەڵە دوکانە شیرینیەکان و دوکانی شربەت بەرناکەوێت ئاگاداری دکتۆر ئێمە دەستپێکمان باوانە بێت و زۆر بخۆین و دواتر گوێنێ دێنێ دەڵێن دکتۆر و توێتی بە ئەمانە دەپەڕێنن زۆر باشە کەواتە ڕۆژ و ئەمە تەواوە یاخود نانە خێر بە پێچوانەوە زەرەر دەدات دڵنیا بە هەوداخان ڕۆژوو بەشێکە کە دەورێکی باڵا ئەبینی بۆ سوودەکان و لە کاتی ڕۆژووە ئەو هەموو سوودانە ڕۆئیا لە لەشی مرۆڤە بەڵام ئەگەر خواردنی من لە بەرپانگ و لە پاشێوە تەندروست نەبێ هەموو ئەو سوودانە لە ناوە بم بۆیە زۆر گرنگە گرنگە بزانم چی بخۆم و ئەو شتانەی کە ئەی خۆم کەوا لە لەشی من ئەکا ئەو هەموو نەخۆشییانە چاکاتەوە گران نین هەرزانیشن بەڵام خوای گەورە نەفسیاو بە ئێمە بەڵام خوای گەورە عقل ئیکشیاو بە ئێمە عقلیاو بە ئێمە ڕوحیاو بە ئێمە هەستیاو بە ئێمە ئەم لەشە باوا بڵین سەیارەکەی کە ئێمە پێە جوڵێن ئەم ڕوح و هەست و خۆشەویستیە لەگەڵ خۆمانە ئەجوڵێنین کەس لە بینەرانی خۆشەویست ئامادەیە سەیارەکەی خۆی لە باتی بەنزین قوڕی تێکە نەخێر مەکینەکەی تێکەچێ ئەی بۆ ئامادەن ئەم لەشەی ئێوە قوڕی تێکە کە ئێوە تەنها سەیارەی بۆ هەموو ژیان تۆ سەیارەی ماڵەوە سەقەت بێ ئەیگۆڕی بەیابانیە بە ئەمریکیە بە هەشتێکە بێ بەس ئەم لەشە هەم بۆ هەموو ژیانمان هەر ئەم لەشەیە ناتوانین بیگۆڕین لەبەرەوە ئەبێ زۆر زۆر ئاگاداری بین من ئەرکی سەرشانی من ئەوەیە من زانیاری بم بە خەڵک بەڵام خەڵک خۆی مەسئولی تەندروستی خۆیەتی بەڵام کە تەندروستی تێک چوو با نەڵێ وەڵاهی ئەمە هی تەمەنە خوای گەورەی ئێمەی دروست نەکردووە کە بگەینە 456 تووشی زەخت و شەکرە بین قەڵاو بین ورگمان ئەوە نەبێ زاکیرەمان زەعیف بێ تووشی انزیلاقی پشت بین تووشی داع الملوک بین خوای گەورە فەرموویەتی و خەلقنا الئینسانە فی ئەحسەنی تەقویمین و زۆر توێژینەوە هەیە ئەڵێ لە ڕێی خواردنی تەندروستەوە ئێمە ئەتوانین بگەینە 80 ساڵ و سەحەتمان هی 30 بێ ئەمە زانیاریە ئەمە ئەسبات کراوە خوای گەورە لە قورئانی شا زۆر شتی پێ بەڵێ زانستە جا هیوادارم ئەو زانیاریانی پێشکەشی بینەرانی خۆشەویستیەکەم من لە باتی ڕۆژبووم تا دەرمان هەر هەموویان گوێنەکەن بە ڕەحەتی ئەرێ ئەم دەرمانە چی ئەموو نەخۆشیە چاکە کاتەوە ئەم دەرمانە ناوی ڕۆژووە بەس بزانی چی لەگەڵ بخۆی کەواتە هەن لە کوردواریشا دکتۆر دەڵێن ئەڵێ نەفس بیگری مشتێک کە بەریەی شارێکە يعني نفس كات دتواني ما خوما كنترولي بكي بونمون واجر هندي شت هي بونمون تو بردوام بردوام بي لقال ريبيتي كي تو ريبيتي كي تو دبيت بشيق لا تو دواتر وندرق لي نابي وندا بيزار نابي لي بونمون بونمون من مون الى سرجاني خوما دون عم تشبع ماشي بيشو تر تشاي زور شيرين مخوار سي 4 سال بيج استا يعني صحتم برو خرابي روي بينم لو كرو هر خوم تشا شكريتي انا كم بسيط ترين شت بڕوابکە دکتۆر ئێستا چایەک شەکریتیا بێ خۆم پێم ناخورێ یعنی خۆم پێم ناخورێ ڕاهاتم لەگەڵ یعنی بوو بە بەشێک لە من کە شەکرەوەندە بەکار نێنم بۆ نمونە لە چایە دڵنیام تۆش لە زۆر شتی ترە لە ڕابردووە پێژێم سپۆڕێ بێنیت یعنی ئەم هەموو زانیارێت هەبێ لەسەر خۆراک غەڵەتت کردووە نیە لە خواردنە ئێستا بیت بشت دەنێ نایخۆی بێ لە تەندروستیەکەن پێت ناخورێ حەزت لێی نییە هەودا خان من سەحەتم وێران بوو من تا ساڵی 2010 کێشم گەشت بووە 108-110 کیلۆ زەختم هەبوو شەکرە دەستی پێکرد بوو مەوزوعی سەوافان بوو مەوزوعی داع الملوک بوو وێران بووم بەڵام چییە من دکتۆرام هەبوو لە نەشتەرگەری گشتیا و نەشتەرگەری قەڵەوی نەخۆشی قەڵەوی کە ئەوەم بینی وتم دیارە خەلێلێک هەیە لە خۆراکی منە ئەنجا چوم ئەتیجاهەکەم گۆڕی بەرەو خۆراک و علمی خۆراک و علمی خۆراکم خوێن ئەنجا بەڕاستی بۆم دەرکەوت کە زۆربەی نەخۆشی عەسر لە خواردنی هەڵەوەیە بەڵام مشکلەکە چییە ئێمە کەوتوینەتە کۆمەلگایەکەوە ئەعلام دەوریی باڵا ئەبینێ بۆ پێڵن غەسل دەماخشتنەوەی مێشکی خەڵک چێ سەیتەرە بەسەر زۆربەی عەلامەکانەکە ئەو کەسانی کە ئیسیفادە لەواکەن خەڵک نەخۆشکەوێ خەڵک قەڵەو بێ چێ ئیسیفاداکە خەڵک زەختی هەبێ شەریکاتی دەرمان چێ ئیسیفاداکە خەڵک شەکرەی هەبێ شەریکاتی دەرمان چێ ئیسیفاداکە خەڵک تووشی شێرپەنجە بێ شەریکاتی دەرمان ڕاستە شەریکاتی دەرمان دەرمان دروستەکە بۆ عیلاجی ئەو حاڵەتانە بۆی تەشەنە نەسێنێ بەڵام لە لایەکترە و لە لای ئەعلامەوە ئەگەر نەبێتم معلوماتی هەڵە بڵاوەکەنەوە کەوا هۆکاری ئەوەی ئێمە ئێستا قەڵەوە بینی نەخۆشەکەین یەکەم تەمەنە دووهەم ئەوەیە جووڵەمان کەمە چونکە تەکنۆلۆژیا پێشکەوتووە سەیارەمان هەیە
و خواردن زور خوین بلام توی جینو اکان اونده زورن که علیه موضوع کم جوله نیه بو من نخوشم هیا جلطه دماغی لیا و لجگایا کوتوه 863 ساله او بدو من 8 کیلویا تخواره به بی ورزشو لجگایا کوتوه خواردن دوره بینه نخوشکان بو نخوشه 20 ساله 30 ساله حبو درمان و انسولین لیا دا بو زخط بو شکره چاکه بیتوه واز لحبو درمانه هینه دین خوشگم هاتو 24 ساله حبی زخت اخوا خلچی اکریه 24 ساله حبی زخت اخوا خلچی اکریه چن پاریا و بدرمان چن پاریا و بفحصی خون که هاتو تو دینه پشمان لیره بو و تی دکتور من 3 هفته حبی زخت اخوا او هفته که ترکم کردو باشه بو یعنی بو تو به 3 هفته نخوشی یک چاکه کیتو که 24 ساله حبو درمانی بو اخوا دیار لیره موضوع که خوار نکیه بو لکلیاتی پزیشکی لهمو دنیای علمی خوراک زور با کمی و با تسکی باعث کرده. بوی اما که تخرج من کرد و کو دکتر ل موضوع خوراک زنیایی من زور نبی. اما تخرج کن و کوبلی درمان بنوسین، فحص بنوسین با مختبر، تیش کوسونر و آشنانه که اما شرکتی جوره ل پشتیویتی سودی ل ورگری. یعنی بوی خلق حالا ل من تی نگاه من نالم شرکتی درمان تنها و سوده. بلکو خدمتی چی کردوه بس لایکی تروه هر دو لعنکه هر دو لعنکه نه علمی خوراک بگات خلق زنیاری خوراک بگات خلق کوانت دکتر بگشتی اما یکم جمعن که برای جود بین پرشه او چی بخوی چی باشه بربانگ پیچوی بربام کن و یکم جار که برای جود بین پرشه او دکی پرشه او کی باشه من با بربانگ دست پیکم باشه با بربانگ روزه که دست من پیکرد چون روزو اشکینی بالام روزش کندن من باید زور به خلق استفاده بکه یکم بو آوانی که کیتو نکن، برنا پیانالم چیپ خون، بو آنی کیتو اکن، پیانالم چیپ خون، بو آنی ویجیتریانن، پیانالم چیپ خون، بو آنی ویگنن، ویجیتریان و ویگن جوازه که اما هلک و پنیر و اشتانی تا و هر تیانیه هر بطاطی روکی پیانالم چیپ کن. بو آوی سود کانی لشی اما و دلنیاب لمعه ای و گنجب نو ای و خانی شپنجل نوابن ای و اتوانن کولسترول بین نخواره به یک مان که تو بی سال حاودر مانی بخوی اتوانی تریگلیسراید و چوری بین تخواره اتوانی LDL بین تخواره اتوانی وال ماسول که دلت که بتایتی آنی دلیان ضعیف و آوکو به تلوسیا کن و هناسیان سواره بی اتوانی وال یاب که ماسول که دلت با قوت کی و او هنانه نمینی او عرازانه نمینی و سعی کی تو یکم شد باب بلم که لش بر رجوع بیه چی بسریت انجا تو چی بکی لبر بانگه یکم دو سه روز یکم بابویان باز کم فیلم که لبردم یعنی چونه تا دو سه روز یکم لشی تو بایی خوی شکری خزن کرده ولی لشا کپیالین گلایکوژین لجگره خزنیه که ولی ماسول که کانه خزنیه که او 2000 کالوری بو 3000 کالوری به پیچ شمرو اونده خزنه کا اما اگر روزه هیچ نخوین هیچ نخوین بربان روزوش یعنی بشی روزک معنی کا و حتی لشی مروف شکر خزن کا ناچب چه چوری بسوت یعنی لبر زور مهمه بو کسانی بیانی چی شان دا بزین او کیتو ناکن ام نصیحت یان بمه یکم میو مخو دوهم شیرینی مخو ام دوانه خزنه به وکو شکر شکر سوتانی زور آسانه وکو پوشه کی وشک بینه بخره آگره و اکثر کلپای ککا سوته بلام چوری دار بروه بخره آگر ابی ده دقه چاره چه خری چی بی حتا آگره که آگره لبرو لشی مروف زیره که چی زو اسوته چه شکره که اسوته حتا لشی من مخزونی شکری هبه ناچه با چوری لبرو دواکارم لخلچی چی بکن تا 5 روز با هفته یک شیرینی ترک کن میوه ترک کن لقمه قازی و پاقلاو و اوشتانه ترک کن شربتی میوژه میوژنیه هموی ترک کن بلام دی چی اکی لبر بانگا برنج بخو نان بخو ام خبر خوش بانه کی تو نکن برنج بخو ساور بخو نان بخو یاپرخ بخو او یاپرخ چون خوش ایتر آیا گلامه بی آیا سلق بی کفته بخو کوبه بخو بس شتی سوره و کراو مخو دائم لبر بانگا چون که ایما چوارده با 16 ساعت هیچ من نخواردو پنکریاسی ایما زور حساس به با کربوهیدرات پینچ قد انسولین افراز که که انسولین افراز کرا که تو کربوهیدرات که خوی چوری لگلبه چوری که وزی زوره یکسر خزنیه که قلاو مانه که لبرو تو یا پراخ که بخو بس چوری مکه برنج بخو بس اگر پلاو به باشتره
کبو کفته بخو بس یا بی برژینه یا لشلابه کبه هیا لناو شلابه کبه زرد هیا کفته صابون کران بخو بس زور چور نبیه اگر حزل لبرجاو گوشتی برجاو بخو جگر بخو گرچی لبخو دل بخو بس کباب مخو کباب چور اما اگر بتوی چش داوازینی وکی توش نبید او چی توش نه و بنانه و بیخو مشکلی نیه بو چونکه ام کربوهیدراتا تو پروتینی لگلا ام پروتین و کربوهیدراتا که انسولین افرازه که انسولین دوری تکسیه بینه کربوهیدراتا که با بوی مسئول که دروس که بو اوی لمانی رمضانی پیروزه مسئول که نپوکیه توا زور مهمه جمعیه کم که بربانه دوای روژو انجا پاشه و زور جیوازن عرض و عصمانیان فرق اما پروتینکی با کربوهیدراتی که کنانه برنجه لبره او خلکی که توانای مادیشیان باو شیوه نیه تو نانه برنجه ای خوی بشلوه شلی پاقلمانی خوی فاصولیه زور باشن اگر گوش نبود چونکه اما پروتیناتی که زور بسوده بولشی مروف حموش لیک اتوانی بخوی بس آگادار من قیسی حسابی میوی بوکین و زور کسی شکری تیکا قیسی خرابه لمانی رمضانی پیروزه حالی گرم با ججن یا خو عفیتن بیلا یکم روزی ججن بخون حتا پیره خون انجا آی ساور خوی انجا آگادار من با دوشت لمانی رمضانی پیروزه پیاز و سیر ماده اکتیا پیلن فروکتانز ان فروکتانزه که چه تری خولو غازاتی که زور دروسته که چونکه ریخوالی تو 16 ساعت خیلی کوتو استدی هلی اسینی او ماده ایتی نو آغازاتی که زور دروسه که ایتر سکت آوسه لوانه تو لناو کمال که دانشتی بی احراج بی آیا زوزو اچی بو سر آو سغلط بی خوت لیتی که دا لبرو هولدن پیازو سیر کم کنو لمانی رمضانی پیروزا اما بوانی که کیتو ناکن بو پاشو با عکس و بیت چور بی بو کمن بمی چشم دا بزینم ابي هورمون انسولین کم کم چونکه انسولین درگاه خانه چوری قپاته کا کات من نیم بو پاشیو هیل کورونا خوی کباب خوی سروپیه خوی پنیر خوی انجا هول د فایبری لقلبه خیار تماته کاهو جرجیره و هول د چوری کی زور تندرست هه لخواردن لدو خواردنی زازو تندرستن که حسابی میویان بوکین بلام شکریان تیانیه که زور عظیم من هودا خان ایش افوکادو و زیتون هول دن لپاشیوا افوکادوش بخون زیتونیش بخون که وقت من هاتم لپاشیوا پروتینات که مسئول که دروسته که لگل چوری بلام ببینان بیخو بو ببینان خوی بوی انسولین افراز نکره انسولین افراز بکره درگای خانه چوری قپاتا که بو ماوی 6-8 ساعت لبرو لپاشیوا اگر خلق نان بخوا یا برنج بخوا سیر که تا 2 نیورو تا 3 نیورو چوری ناسو تینه ضعیف نابه لبرو ام دو جمع سر چیه بو او کسانی که کیتو ناکن زور گرنگه دکتور هندی کسندی هولاتی پرشیوان زور نان و ماس خواه یعنی پیو اما باشو صحتی باشو اشتی تر نخواه یعنی لگلی اما تندرسته دتوانی ماس بخوین یعنی تندرستی که لماستکه یعنی لنانکه یکم تو حسابی که تو استا پرشیو اکی تا 14-15-16 ساعت تو هیچ نخوی و کوای تو سفری که کی سرکت وزی چی زوریه وی نان وزی کم ماست وزی کم بونمونه 100 گرم ماست 50 کالوریه 100 گرم پنیر 400 کالوریه لبرو تو ماست که بخو بس نان کی لیلابه بلا ماست که بتنیا وزن نیاتی لبرو هول ده هیل کی لقلبی پنیری لقلبی زیتونی لقلبی تماتو خیاری لقلبی تماتو خیار نبیت فراز کردنی انسولین آوی چی زوری تی آیا کانزکانی زور تی آیا کالسیوم و مغنیسیوم و پوتاسیوم چی باشی تی آیا سوزکانیش بخو کواتا زور کس آلی دکتور من با پاشیو میوه خوم او زور خرابه بله بس او کسانی که اچن کری کار به یعنی زو حلاسی چه لدر و پاشه و که قیچه که سروپی بخو بس نانو برنجا که تیانه بیه اگر بتوی ضعیف بی اگر نتوی ضعیف بی و چه شد باشه مشکل نیه نانو برنجا که لگل بیه اگر اتوی ضعیف بی بمشی عازا دکتور هندک من هی بانمونه ام دو جمع بانمونه که وقت جناب بسکر بطاعتی دی خواو بلام ازور خواردنی
ببینن به تایبتی پرشه و کشه یا خود نه تاتر ده خود دتوانی بخوی خوی ایما ابی بلین خوی گورش لقرآن یا فرمویتی کلو وشربو ولا تسریفو اگر بی تفسیر که زور آسانه خوی گوره باسی اوی نکرده چند کالوری بخوی انجا خوی گوره نیوتو نیو قاب خو چاره چی قاب خو کلو وشربو ولا تسریفو یعنی کی معده ایما هستی بخوار نککل هستی بتیری که دواز بینین راست خوارنا كخوشة بلام دو كوتشيكي زياد خوي معدة تيكدي أو خرابة يعني أتوعين بلين المعدة بيت الداء وبيت الدواء إما أتوعين شاشكين وبلام نصيحتك باجبو جناب هاتي توصل موضوع بربان نصيحتي من بو خلشي بربان بكات دوبش يعني أجر بتواني سيبشيش مشكليني تو نابي بيك جار خوارني كي زور بخيت أو معدة وريخولوا كشانزة ساعات استراحتي كردوا لبروا کبان فرمی تو ورا آیا که خوی ماست آیا که خوی دویا که خوی تو آوانی قلاون آوی قلاونیه تو آنی پرداخی شربت خوی تو انجا او کسانی که قلاون خورما نخون باشتره او کسانی که قلاونین اتوانن سیدن خورما بخون انجا دیت سر شوربا شوربای نیسک قلاو بی قلاون بی نیسک سودی چی زوری هست چکا پروتین و کربوهیدرات و چوریتیانی اتوانی برنجی شیتیکی اتوانی شعری شیتیکی اما تکرد انجا برو دست نیوش هلگره، برو نیوشی خود بکه، هول ده نیو ساعت چل دقیقی پی بچه، انجا بی تسل سفر دانیشی. و که هاتی تسل سفر دانیشتی، من ازانم کلتوری ایم اویا ایتر عائله کو بیت هموی بی اکو نانو خوین، لوانه زور بخون. اگر به یک جار، نه توانی بی که به دو جار بربانگه کت، اگر یک جار بو، هول ده برنج کم که تو. یعنی اگر بتوانن، برنجەکە بە بەلەم داینەنێن هەر کەس ئەو قاپی خۆی مەسەلەن شەش کەوچکی تێکە یان دە کەوچکی تێکە بەڵام تەرکیز کەرە سەر گۆشتەکە شلەکە سەوزەکە زەڵاتەکە با برنج کەم بێ بەعام نان کەم بێ بەعام کاربۆهیدرات کەم بێ پرۆتینەکە زیاد کە سەوزەکە زیاد کە لەبەر فایبەر تۆ 16 سەعاتە ڕیخۆڵەت بطالة و ئێمە ئەبێ بزانین خواردنی ئەو میکرۆبانەی لەناو قۆڵۆنایە سەوزەیە لشی مرۆڤ 100 تریلیۆن خانەیە 10 تریلیۆنی خانەی مرۆڤ 90 تریلیۆنی میکرۆبە لە لشی ئێمەیە کە دیفاع لە ئێمە ئەکەن و بەتایبەتی مناعەتی لشی مرۆڤ لەبەرەوە زۆر زۆر گرنگە من سەوزە شیتیابێ لەبەرەوە برنجەکە کەم کە و دڵنیام ئەوانەی بتوانن هەر دوو ڕۆژ تاقی کەنەوە ڕایەت لەوانی هەندێک کەس بڵێ وەڵاهی من فێری برنج و برنج نەخۆم تامی نییە وەڵاهی تاقی کەوە لە پێش ئامانی دیکە بخۆ چەنی مایە و دەتوانی بۆ نمونە برنجەکە بخۆی یان قاپەکە شەش کەوچکی تێکە بڵێ ئەمە هی منە من دڵنیام بڵێ با ئەوەش بکەن ئەم سیاسەتەش بکەن ئەم ستراتیجیە تۆ جاری شەش کەوچکی تێکە ئەگەر تێر نەبووی شەشی کەی تێکە تێر نەبووی شەشی کەی تێکە ئێمەی کورد یەک مشکلەمانەیە قاپەکە چەنی تیابێ بە تەواوی کەین لەبرەوە یەکسەر پڕی مەکە چونکە لەوانەیە زۆر بێ و لەوانەیە لە میوانی بپێت ئای بێ بمێنێتەوە بەس تۆ کەم کەم تیکە ئەمە ئستراتیژیەکی باشە ئەنجا بۆ دەرەکەی ئۆتۆماتیک برنج کەمە بێتەوە بەڵام گۆشت و مریشک و پرۆتینەکان زیادەکا شلەکە زیادەکا کە لەش پێویستی بە ئاوە سەوزەکان زیادەکا کە هەم بۆ مەناعەتی لەش مهمە و هەم بۆ دڵخۆشی چونکە ئەو میکرۆبانە لەو فایبەرە و مادەی سیرۆتۆنین دروستەکەن کە هۆرمۆنی دڵخۆشیە لە 180 هۆرمۆنی دڵخۆشی لە ڕیخۆڵەیە دروست دەبێت بۆی تووشی بێتاقەتی نەبین یان تووڕە بین مەوزوعێکی تریش هەوداخان لە بینی بەربان و لە بینی پاشێوە میوە و چەرەسا دکتۆر لە کەلتوری ئێمەدا هەیە بەڵێ ئەمە دەتوانین ئازادین ئەگەر قەڵەو نیت میوە بخۆ بەس یەک شت میوە بە تەڕی و لە هەولێریش پێڵێن تەڕە نازانم جەناو ئاگاداریانە بە میوەڵێن تەڕە میوە بە تەڕی نەبیگوشە و نەوشکیکە زەرەرەکەی کەمترە بێ فایبەری تیایە زۆر و تا حەدێک سوودی هەیە کە زەرەری شەڕەکەی بەڵام دکتۆر لە پرۆگرامی ترا باسمان کرا هەوڵبین بە هیچ شێوێ ئەگەر قەڵەو بین ئەگەر زەعیب بین هەر چۆنێ بین میوە هات و شیرینی و شەربەتی فرێش و شەکر و ئەمانە نەخۆین لەبەر شەکر و ئەنسولین تەواوە زۆر ڕاستە وچانێکم هەیە و دەکەڕێمەوە ببوورە دکتۆر بەگشتی چیمان پێدەڵێی بۆ ئەوەی ئەگەر قەڵەوین زەعیفین و باسی ئەو سیستەمەت کرد ئەوانەی کە کیتۆ ناکەن ئەوانەی کە ڕژیم ناکەن بەڵام دەشیانەوێت دابەزن بەم جۆرەی کە پێدوتین
تاوا بلان بغشتي بغشتي چي نه خوين بو او تندروس بين لماني رمضان او جسم رابين بدرجه صالي تربو جوربين سالي جان مان بغارين با کورتی دی توانی ولای من پرسیارم به تو چکه بابتی تر من زور دهنه نه توانم با کورتی ولام به ما چون که مروه وکان جیاوازن مروه هیا شکری هیا مروه هیا زختی هیا مروه هیا نخوشی دلی هیا است من وقت آنی که کیتو نکن آن بخون بس کسی که شکری هبی و زختی هبی و نخوشی دلی هبی من لقل آنیم طبعا شوی نخوشی کی قرسی نخوشی که هی 20 ساله زخت و شکر و دلی هی هی 2-3 ساله راست خوای گور فرمویت و من کان مریضا او علی سفر فعده من ایام اخر بس اوانی امن خوشیان هی ک تازه تو شیبون اتوان بر روزو من روزه ک چاک انا کاتو بلام او زخت و شکر هی نابه نانو برنج کش بخوا تو اولا به می و نابه بخوی خرما نابه بخوی شیرینی نابه بخوی بس او کسانی ک زخت و شکر ان هی اتوانن سود لمانی رمضان پیروز ورگرن کنانو برنج ترک کن گوشت کب خو مریش کب خو بشلو با سبزو با زلاتو بخو حتی تیر بی تو نه تو تیر بی فرمو تیر با زختو شکر کش چاکو دلنیا با زختو شکر شکیان چاکب نو و انجا فیری سیستم یکب نو توشی زختو شکر با گشوت چلو پنجا دوای او هاول دا ایتر حتی ماوی لجیان تا سیجم ترک لچلو پنجا سالیا سیجم زوره ابی بی که بدوجم استقلالی مانی رمضانی پیروز کی بو یپچی ته سر دوجا مکه بلام بلام چی کرد بو پرسیاره کی جنابت بو همو کس یک میوه خرابه شیرینی خراب ای اوانی کنه خوشی دل یعنی هه بگشتي لگوش دور اکونوا اما راستا هودا خان است تو جنو اند زوارا کپیتال کولسترول و گوشتی سور علاقه به خوشی دل نیه موضوع این خوشی دل ام کولسترولی باشو خراب من هه او کولسترولا بون مونا خلشی لوانی او نزانی لسطا هشتای کولسترول کلخیانی مروفایا جگر خوی دروستی اکا لسطا بیستی لو خواردنه کات تو و دلیل نخوش هیا 20 ساله بدگمن و بحسرت زردینه هیل کب خواه دوب خواه گوشتی سور خواه بلام هر بی حبی پرستول خواه حبی کولسترول بخواو اتروستاتین کان بو کولسترولی برز نبیته ای باشه خو کولسترول نخوا ای بو حبی کولسترول خوا با پی بلم تو زردینی هلک مخو گوشت و دوغ مخو بو حبی کولسترول یامه ای بو کولسترولی برز بیته لری میو برز بیته لری شیرینی برز بیته بو من ال دی ال کالین خراب خو ال دی ال چیه ترایگلیس لپیشا وی ال دی ال او بو انی ک دکتور لطب معلوماتی یعنی فی ال دی ال اما جگر دروسیا که با بوی چوری که ترایگلیس راید بینیره با خانه کنو بی سوتینن باشه دوای ماوی که هنده ترایگلیس رایدیا به هنده خانه پسوک بیتو پیلن ال دی ال دوای پسوک تره بیتو پیلن آی دی پیش آی دی ال انجا بیتا ال دی ال بس اول دی ال اگر شکر لخوی نابی ای سوتینی لی ال دی ال چی گوره ای کات ال دی ال ایکی پسوک که پرابابلین لآگر و تیزاب لبرو جگر وری ناگره تو ال دی ال لخوی نزیاده که من دوغیش نخوم، گوشتیش نخوم، زردینه هلکش نخوم، بس که شکر بخوم، ال دی الم برز بیتو. ای بو حب معنی اگر وابه. کات اوش نان نخوم، ال دی الم برز نبیتو، کولسترول من برز نبیتو. برزبونی کولسترول دلالت کوا ام سیستمی، ام لشبه باشی ایج نکه. تو ابی علاجش کی؟ علاجش بود دوزیتو. بلام تو خوای گوره دلیم رو ویل گوشتی سور درست کرده. دلیم رو با سوره، گوشت، پروتئین، و سوره چک آسینیتیه. باور که زور کسیت علی دکتر مگوشتی سور نخوام با عائله زخت و شکر من هست سیر که خوینی که ما خوراک سور کانی بچوکن هیموگلوبینی که ما دائم سریشی لگلا اچه تلای هندی دکتر که او مستوى باشه نیا ولی خواب زیاب زور بی دکتر کانی کردستان و سلیمانی زور زور زیره کن زور بتوانن بس لانه لشاروشکی که بچوک بیو دکتوری که تازه بیو ام معلومات این بیو بلی والله تو شقیقتا سیره که ده سال حبی شقیقه خواه خواه علاقه بو نیو گوشتی سور نخواه بوی سری ایشه یعن شکر زور خواه انسولین توشی مقامه انسولین بی میشک ایتر شکر و نگره توشی سری ایشه یکا لبرو من بخلچی لیم لگوشتی سور مترسن بلام بلامی کیت آیا تو تمنت 6 ساله و شبکه و بالونی هم بوده ناوی و حب علاقه حب و درمانت هی اما با دوخسی من اصلا سر تلویزیون نتوانی پی رایی بکا ابی دکتوری تایبتی خوی دکتوری خوراک سیری حبکانی بکا سیری فحصکانی بکا انزا بویدانی با مرحله یک و دو سی و چوار و حتی اتوانی چاچی کیتو بس عموما نکولسترول علاقه بنخوشی دل هی و نگوشتی سور
نخوشی دل هۆکارەکەی شەکرە و شەکری فروکتۆز یعنی شەکری سپی بۆ ئەبێتەوەی نەخۆشی دڵ چونکە شەکری فروکتۆزی تایە زۆربەی میوەکان لە سەتا سەت فروکتۆزن فروکتۆزەکەیە عەزیەتی جگەرەیە و عەزیەتی کۆلسترۆڵەکە دەمێک کە تۆ دەڵێی لە پرۆگرامی تریشا دەڵێیت کاتان لێ دەکەم لە ڕۆنی شل لە زەیتوامانە دوورکەونەوە کەرە بەکاربێنن دوگ بەکاربێنن ڕۆنی خۆماڵی بەکاربێنن یعنی ڕێگەت زۆر دانا بۆ ئەوەی کە لەم کۆتاییە کۆمەڵە ڤیدۆم بینی جا نازانم زانستی یاخود نا لەسەر شانەمی نەبێت دەڵێت زەیت بێ کاتەکەی زۆر زۆر خراپاوانی کە دروستەکرێت دەکرێنە بازاڕەوە لە ڕەمەزاندا دەتوانین لە زەیتیش دوور بکەینەوە بۆ نمونە واللهی فرسەتە لە زەیت دوورکەوینەوە چونکە یەک ژەمی سەرەکیمانە بێ ئەو ئافرەتە گوناحە لە ماڵەوە سێژەم ئەبێ خواردن حازرکە بەڵام دڵنیا بە زەیت بۆ شلە چونکە خۆی لە چی پێکاتوە زەیت کاربۆنە هایدرۆزین و ئۆکسجینە کاربۆنەکان ئەبێ بڵێ پەیوەندیەکەیان تاچی بێ کە بوو بە زەیت یعنی کەواتە هەیە دوو کاربۆن بە دوو هین ڕابتن بیکەوە هەر ئەوەیە گەرمت کرد ئۆکسجین لە هەواوە وەرەگرێ تێکەچێ کە تێک چوو ئەچێتە لەشمەوە ئۆکسجینی زیاد بچێتە لەشی مرۆڤ و کۆلسترۆڵمان تێکەدا لە باشەوە ئیکا بەخراب بۆ تووشی نەخۆشی دڵمانەکە یعنی دوو هۆکاری سەرەکی بۆ نەخۆشی دڵ کۆلسترۆڵ نییە شەکر و زەیتە لەبەرەوە هەمومان ئێمە باوباپیرانمان هەوداخان ئەگەر بگەڕێنەوە خۆ هەمان خەڵکی لادین فەلاحەتیانە کرد ڕاستە جوڵیان زۆر بوو بەس وەڵاهی دووگیانە خوارد ڕۆنیانە خوارد پاورمەیانە خوارد ئێوە کەرە کوردی خۆشە کەرەی کوردی هێلکەی کوردی بە ڕۆنی خۆماڵی ئێ وەڵاهی نەمان بینی کەسێکیان زوو بمرێ بە جەڵتەیدا بمرێ زۆربەیان زۆر ژیاون و ئێستا توێژینەیەکی زۆر تازە دەرچووە ئەڵێ ئەو کەسانی کە ترایگلیسرایدیان بەرزە ترایگلیسراید لە میوە لە شیرینی دروستە بێ لە نان و لە برنج دروستە بێ ئەوانەی ترایگلیسرایدیان بەرزە ئەحتیمالی توشبوونیان بە جەڵتەی دڵ لە 161 زیادەکە یعنی ڕۆژ بە ڕۆژ توێژینەوەکان ئیسباتیەکەوە گۆشت و دوو عیلاقەی بدڵەوە نیە زیاتر شەکر و شیرینی و میوەیە بەس بەداخەوە تامی خۆشە باشە هەیە حەز دەکا بەردەوام بێت لەسەر چی تۆ لە مانگی ڕەمەزاندا چی بکەین بۆ ئەم دوو ژەمە وەزائیدن بەهۆی بارودۆخی ئابوریەوە پارەی گۆشتی سوور دەزانی چۆنە بری ئەوە چی بکەین یعنی بۆ نمونە من ئەتوانم بڵێم چی مؤتەمەر بەشداریم کردووە و زۆر توێژینەوە هەیە ئەڵێ باشترین خۆراک کە خوای گەورە دروستی کردی بە لەسەر ڕووی زەمین هێلکە و سوودەکانی هێلکە ئەتوانین بڵین لە گۆشتی سووریش زیاترە لەبەرەوە مەوزوعی ئەو کەسانی کە توانیان نییە زۆر بە ئاسانی ئەتوانی گۆشت تعویز کا بە هێلکە و بە پەنیر هەردووچیان پرۆتینی ئاژەڵی بەڵام چ جۆرە پەنیرێ دکتۆریانی پرسیارەکە ئەوێ هەموو پەنیرە لە بازاڕە هەیە پەنیر لە بازاڕە زۆرە و ڕاستە فەرمووی هەموو پەنیرێک باشە بەس هەیە باشترە هەیە سوودی زیاتر چی بۆ لای پەنیری کوردی پەنیری کوردی لە هەمووی باشترە بەس ئاگادار بن مەزدەرەکەی پاک بێ لەبەر حومەی ماڵتا چونکە حومەی ماڵتا بە پەنیر هینە بێ بڵاوە بێتەوە بە ماستەکە بڵاو نابێتەوە بەڵام ئەتوانی شتی کە بکەین ئێستا سوپەرماکتە گەورەکان و من دیعایە بۆ ئیستیساریش ناکەم و نایان ناسم بەڵام ئەو پەنیری لەوێ دەسمەکەوێت لە جامخانەکەیە لە ڤترینەکەیە قاڵبی گەورەیان داناوە پەنیری هۆڵەندیە ئینگلیزیە دانیمارکیە ئەوانە زۆر زۆر باشن ڕاستە گرانترن وەک لە پەنیری قوتووەکان بەس باوەڕم پێ بکە پەنیری قوتووەکان یەک نمونەتێمێ ئەو پرۆتینەی لە لەو پەنیرانەیە و لە پەنیری کوردیە هەیە لە 130 پرۆتینی گۆشت لە 120 یعنی پەنیری باش پەنیری کوردی ئەوەندە نیشتی گۆشت پرۆتینی تایە دەبڕۆ هەر خۆتان سەیری قوتووەکانی کرافت و کیری ئەوانە بکەن سەیرێکە ئەڵێ پرۆتین لە 100 پرۆتینی زۆر کەمە شەکری بۆ زیادەکەن موادی حافظی بۆ زیادەکەن باوەڕم پێ بکەوە بەناو پەنیرە ئەجینە پەنیر نییە و باشیش نییە بی بە مناڵەکانن چونکە گەشەیان بەو شێوەیە نابێ باشە هێلکەش دوو سێ جۆر لە بازاردا هەیە ئەمە چی بکەین دکتۆر هێلکەش هەروەها مریشکیش هەروەها ماسیشی حەوزە ئێمە بەڕاستی ژینگەیەکمان هەیە ناتەندروستە بەعام و خۆراکیشمان ناتەندروستە بەعام لە دەوروبەرەوە بۆشمان بەڵام ئێمە خراپمان هەیە و خراپترمان هەیە باشمان هەیە و باشترمان هەیە طبعا ئەگەر هێلکەی کوردیم دەستکەوێت زۆر زۆر باشە خەڵک ئەڵێ گرانە منیش پێت ئەڵێم باشە تۆ بڕۆ دوو هێلکەی کوردی بخۆ باشترە لەوەی چوار هێلکەی مەسلحە و دەواجن بخۆی
باور بێبکە ئەو علەفەی ئەدرێ بە مریشکەکان لە دەواجنە ئەو زۆر تەندروستە نییە و بۆ لەشی مرۆڤیش ئەو زۆر تەندروستە نابێت. ماسی ئەگەر هی زێبێ عافێت تامێ بەس وەڵاهی ئەگەر هی حەوز بێ وەکو دەواجنەکەیە علەفی ئەدەنیە ئەو ماسیە لە ژینگەی خۆیان نەژیاوە ئەو سوودە زۆرەی نییە. جا بۆ کەسانی کە ئەمکانیتیان نییە هەوداخان بۆ بەربانگ وەکو باسم کرد تۆ پێویستت بە پرۆتینە و پێویستت بە کاربۆهیدراتە چاوری مەخۆ. کاتە وەرە نانە خۆی بەڵام نانی تیری باشترە وەک لە نانی بازار. نانی بازار سۆدەی تیەکەن کە هەر زۆر عزیێتی مەعیدۆ قۆڵۆنەیە باشە پرۆتینەکانت لە نۆکە هەیە لە پاقلیا هەیە لە نیسکا هەیە لە فاسولیاەیە و سەوزە و زەڵاتەکەی خۆت بخۆ. بۆ پاشێ و باشترین پرۆتین لە هێکە و لە پەنیرا هەیە و ئەو گرانە نییە پەنیر و هێلکە بخۆ ماستی لەگەڵ بخۆ. زەیتون و ئەڤۆگادۆ وەڵای زەیتونیش هەرزانە تۆ چلوێکە کڕی بە 6000 بە 5000 ئەتوانی دەدەنی کلێ بخۆی وزەیکی باشدەدااتێ چەوریکی باشدەدا بەست سوێر نەبێ لەبەر تونێتی زۆ زۆر باشە. ئەو خواردنەوە دکتۆر بەردەوام بیخۆینەوە باشە؟ ئەو خواردنەوە نەسیحەتی من ئەوەی تۆ نەک بە 1000 دۆلکەیەک بخۆیتەوە. تۆ هەوڵدە پەرداخت بەرداخ بە نیوسە ئاجارێ پەرداخ ئەو بخۆیتەوە بگەیتە بەلایەن کەم ئێستا دنیا وردەوە دەگەرمە بێ ئەبێ بگەیتە سێ لتر وە سێ لتر تقریبەن تەسەورەکەم 20 پەرداخ ببێ. چکە پەرداخە بچووکەکان 150 گەورەکەیان 200 یعنی 15 بۆ 20 پەرداخ بخۆی. ئەوانەیە کە کیتۆەکەن منێکیەکەن لەوانەیە کە کیتۆەکەم و تقریبنەوە دو ساڵ ڕۆژووی زانستی یەکەم زۆر ناڵێم هەموو ڕۆژەیە بەڵام زۆربەی ڕۆژەکان یەک ژەم نانەخۆم هەندێ ڕۆژ دوو ژەم نانەخۆم. کیتۆ شتێکی عەزیمە و بە عەکسەوە ئەستن بۆ کەسانی کە کیتۆیان کردو هەتا ئێستا ڕەمەزان زۆر ئاسانە بێ بۆ ئەوان چونکە لە شیان ئەو مۆلیدەی کە وزە دروستەکە لە چەوری کەوتۆتە ئیش ئەو ماوەیەکی زۆرە لەبەرو کە بە ڕۆژووە بێ هیچ مشکلی نابێ نە سەریێشێ نە بێهێزە بێ نە تەرکیزی تێکەچێ و بە عکسەوە نەشاڵی زیاتر وەک لە جاران چووکە چەوری سووتانن کیتۆنەکان دروستەکە کە هەموو بۆ هەموو خانەکانی لەش سوودی هەیە. کەواتەوانی کێکی تۆ دەکەن کێشیانی لە مانگی ڕەمەزان چیشیان نییە بەس یەک نەسیحەت لە بەربانگە چەوری کەم کەنەوە و لە پاشێوە زیادی کەن. ئەوانی هەوڵدەن بۆچی لەبەر ئینسۆلین سەنسیتیڤیتی یعنی ئەوان مقاومە ئینسۆلینیان دابەزی و حساسیتی ئینسۆلین ئەوەندە بەرز بووتەوە کە چەوری ئەخۆن لەگەڵ پرۆتین ئینسۆلین دەبڵ بەرزە بێتەوە ئەحتیممالە وان لێ بکە قەڵەو بن یان چێشیان دانەبەزیێ. لەبەرەوە هەوڵدەن پرۆتینەکە بخۆن تۆزێ چەوری کەمکەنەوە سەوزەی بۆ زیادکەن و نەسیحەتێکی تر بۆ هەموو خەڵکی ئەوی کیتۆکە و کیتۆناکە سرکەی سێو کەم کەنەوە ترشی بۆ مەعیدە عەزیەتیەیە لەبەرەوە کەمی کەنەوە لە تونیش کەم کەنەوە لەبەربانگە تونیش کەم کەنەوە. باشە دکتۆر هەندێ لە جۆری شەکرە هەیە هەندێ لە پلی شەکرە هەیە دەتوانێت بە ڕۆژوو بێ هەندێکیانێ قەتعیەن ناتوانن بە ڕۆژوو بن هەندێکیانێ دەتوانن بە ڕۆژوو بن چی بخۆن باشە لە ڕەمەزانە لەبەربان و پاشێ؟ باوەڕم پێ بکە هەوداخان ئێستا لە ئەمریکا سنتەری تایبەت هەیە بۆ ئەو کەسانەی شەکرەی جۆری دووهەم بۆی تێکەڵی نەکەین لەگەڵ جۆری یەکەم کە شەکرەی جۆری دووهەمیان هەیە بۆ عیلاجی شەکرەکەیان یەکەم شت ئەیان خەنە سەر ڕۆژووی زانستی. تەمان ڕۆژووی زانستی و ڕۆژووی دینی ئیسلامی پیرۆزی خۆمان عینە شتە هەر دوو ژەمە جیاوازەکە ئەوەیە ئەوە ئاو و قاوەی تایە چای تایە ئەمەیان تایە نیە ئەمە ڕۆژووی وشکە ئەو ڕۆژووی تەڕە ئەتوانین وای پێ بڵین. بەڵام باشترین عیلاج باشی نەک تەنها کۆنتترۆڵیەکە هەوداخان بەڵکو چاچی ئەکاتەوە چونکە هۆکاری شەکری دووهەم تێکچوونە لە ئیشی جگەرە کە بەهۆی ئەوەیە چەوری لەوێ کۆبتەوە لە ناو خانەکانە لە دەوروبەری جگەرە. تۆ کە 16 سەعات هیچ نەخۆی درگای ئەو خانانە ئەکرێتەوە مێشکی تۆ یەکسەر ئەڵێ بچن چەوری لە جگەر و لە ورگ و لە دەوروبەری جگەرە بیهێنن بی سووتێنن ئەی بینی یەکسەر مقاومی ئینسۆلین دابەزێ یعنی حتا ئەوانەی کە شەکریان هەیە ملاحەزەیان کردووە هان توێژونیان کردووە ئەمە شەکرەی هەیە جۆری دۆم خستیانتە سەر کیتۆ ئەمە شەکرەی هەیە جۆری دۆم خستیانتە سەر ڕۆژووی زانستی لەگەڵ لۆکارب شەرت نییە کیتۆ ببێ. لە کیتۆکەیە ڕێژەی ئینسۆلین لە 150 کەمی کردووە بەڵام لە ڕۆژووی زانستیە لە 100 ئینسۆلین مقامی ئینسۆلین کەمی کردووە یعنی ڕۆژوو باشترە وەک لە کیتۆ باشترە وەک لە کیتۆ ئەیڵێمەوە بۆ عیلاجی نەخۆشی شەکرە. کاتە چی بخۆن یعنی بۆ نمونە پرسیارەکەی بۆ بەربانگ وەڵاهی زۆر زۆر ئاسانە
یەکەم لە باتیەوەی شۆربای نیسک بخۆی بڕۆ شۆربای قەرنابیتە باینجانە کولەکەی یا قارچکی تێەکەی تەماتەی تێەکەی کەرەوزی تێەکەی ئەمە هەر هەمووی زۆر زۆر تەندروستە بەس جێزەری تێمەکە جێزەر بە کاڵی شەکرەکەی لە 115 کە ئیکلۆینە بێتە 185 بێتە هەنگوینی تەواو جێزەر مەکڵێنن باش نییە بە کاڵی ئەتوانی بیخۆی باش ئەو شۆربایان خوارد ئاوە خۆمەوە ماستاوە خۆمەوە دووە خۆمەوە ئەچم دەستنوێژ هەڵەگرم ڕۆژی خۆم نوێژی خۆمەکە ئەنجا دێن بۆ بەربانگ شلەکان پاقلەمەنی تیانە بێ قەیسی تیانە بێ پەتاتی تیانە بێ کەواتە ئەتوانی بۆیان بژمێرە چەند ئەتوانن بخۆنەوانی شەکریانی بەس دۆشاوی کەم بێ شلەی سڵقە سپێناغە بامیە باینجانە کولەکەیە فاسۆلای تەڕە پاقلەی تەڕە لۆبیای تەڕە وشک نەبێ ئەنجا ئەتوانی قەرنابیتە برۆکلیە کنگرە کاردووە تۆڵەکەی ئەم هەموو شتانە ئەتوانێ بیکوڵێنێ و سووریشی کاتە و بیخوا لەگەڵ ئەگەر لە گۆشتی سوور هەر ئەترسی بڕۆ مریش بخۆ قەل و کەڵەشێر بخۆ ماسی بخۆ باشە ئەنجا ئەتوانی سەوزەکانیش خۆی بەس نابێ برنج خۆی نابێ نان بخۆی نەباوەڕ بە برنجی قاوەیی بکە نەباوەڕ بە نانی قاوەیی بکە و ئەو حەبی شەکرەیە کە نەخۆشی شەکرە بەکارێنێ زۆر زۆر خراپە چونکە شەکرێکی کیمیاویە لەشی مرۆڤ هەڵی نامژێ ئەچێتە قۆڵۆن حەچی میکرۆبی باش هەیە کە خوای گەورە لە قۆڵۆنی ئێمە دایناوە لە ناویانە بە ئەمە زۆر زۆر گرنگانی کەسانێک دەبینم کە تەنانەت شەکرشیان نیە بۆ بۆ ڕژیم و بۆ کێشیان زیانەکە لە جۆرە شەکری دروستکراو دەخۆن وەکو جەنابە باست کرد ڕاستە ئەمە جەستاڵی نامژێ بەڵام وتت میکرۆبی زۆر لە ناو دەبەن لە قۆڵۆن هەر زۆربەی ئەوانە ئەو حەوە بەکارجۆرە شەکر دوورکەونەوە باشترین ڕێگەی وتاو هەودا خان هەر لەو کەسانی کە شەکریانی لی پرسەکە و حەبە بەکارێنی پێتەڵێ وەڵی غازاتم هەیە قۆڵۆنم هەیە وەڵی قۆڵۆنی عەسەبیم هەیە ئێ بۆ خاتری خۆخوای گەورە ئێمەی دروست کرد کە تووڕەبین یەکسەر قۆڵۆنمان بە ئاوسێ و ئازاری هەبێ یاخر وەڵی منتق قبولی ناکە بەس ئێمە خواردنەکانمان غەڵەتە هەندێ خەتای خەڵکیش نییە زانیاری نەبووە بەس ئزت زانیاری هەیە لە نەفسی خۆت بگرە بۆ خۆتە بۆ لەشی خۆتە بۆ سەحاتی خۆتە دکتۆر پەیوەندی بە خۆراکەوە هەیە ڕۆژوانان عەسەبی دەبن لەمانگی ڕەمەزاندا پەیوەندی بە خۆراکەوە هەیە ئەمە بەڵێ مرۆڤ کە ڕۆژوو ئەبێ یەکێ لە شتە عەزیمەکانی خوای گەورە کە لە لەشی مرۆڤا دروستی کردووە کە ئێمە بە ڕۆژوو ئەبین مێشکی ئێمە بەچی تەفسیریەکە هەموو نەزەریەک هەموو تەفسیرێک ئەگەر نەگەڕێتەوە بۆ مرۆڤی عەسری حەجەری و بەرد کە لە ئەشکەوتە ئەژیا چونکە خوای گەورە ئەو کاتە ئێمەی دروست کرد کەواتە ئەو تەفسیرە خەلێلێکی تایە تەسەوریکە مرۆڤی عەسری حەجەری خواردن نەبێ بیخوا باشە چی لێت بێهێزە بێ بێتاقەتە بێ نەخێر ئەکەوێ بە عەرزە گورگیەکە چقەڵێکەیە شێریەکە پڵنگەیەت ئەیخوا ئەوسا من و جەنابت لێرە دانیانیشتین و بینەرانیش لە بەردن تەلەڤیزۆن سری ئێمەیان ناگر لە ناوچوو مرۆڤەتی لە ناوچوو خوای گەور مرۆڤی زۆر بە قووت دروست کردووە ئێمە کە 14-15 سەعات و بەتابەتی بە ڕۆژ کەواتە تەسەور کە من ئێستا بەدوای ڕاوە ئەچم ڕاوەکەم هیچم دەست ناکەوێت معنای لەشی من و ئەمە بە توێژینەوە پێتەڵێ سێ ڕۆژی یەکەم ئەدرینالین زیادەکە کۆرتیزۆن زیادەکە زەختم زیادە بێتەوە دڵم لێدانی دڵ زیادەکە ئەنجا گرۆت هۆرمۆن زیادەکە تستۆسترۆن زیادەکە بۆ ئەوی ماسولکەم بە قووەتکە ئێسقانم بە قووەتکە بۆی بتوانم بەردەوامم بۆ ڕاوکردن لە ناو نەچم لەبەرەوە کە ئەدرینالینی بەرز بوو زەخت تۆزێ بەرزە بێت لێدانی دڵ زیادەکە و تۆزێ تووڕابین لەبەرە ئەو تووڕەبوونە عیلاقەی بە ڕۆژەکەیە بەس ئەمە ڕەتفعلێکی سروشتییە ئەمە ناسروشتی نییە لەبەرەوە من داواکارم لە خەڵکی خۆشەویست ئەگەر لە کاتی لێخڕینی سیارەیە لە شوێنێکە لەسەر شتێکی بەسیتێکێت تووڕە بوو بزانە ئەو خەتای خۆی نییە هی ڕۆژۆکەیە لەبەرەوە دڵمان گەورە بێ دکتۆر لە کەلتوری ئێمەدا وەکو باسم کرد چەرە سات شەوان دەخورێت میوەیەکی زۆر دەخورێت بە تایبەتی شووتی لەم وەرزەدا گوڵۆ بە ڕۆژەوە چا ئەمانە ئاساییە بیخۆین یاخود ناخراپە خراپ دەکەوێتەوە بۆ خوای هەوداخان یعنی من دائم حەزەکەم خەبەری خۆش بم بە خەڵک بەڵام من ئەبێ ڕازگۆ بم لەگەڵێن بەو خوا شووتی زۆر خراپە هەر زۆر زۆر خراپە شەکرەکەشی گلوکۆزە ئینسولینێکی زۆر فرازەکە کە ئینسولین وە شەکرێکی زۆری تایە ئەو شەکرە کە زیاد بوو لە لەشی مرۆڤە خراپە لەبەرەوە لەشی تۆیێت لە ڕێی گورچیلەوە لەگەڵ ئیدرارە ئەهێنێتە دەرێ لەبەرەوە لەشمان نوشکەکە وای لێت لە کاتی ڕۆژەکە زۆرمان تونیوە بێ و مشکلی ڕۆژوو برسێتی نییە چونکە ئەم وەرگە بچووکەی من هەوداخان وزەی دوو مانگی تایە
من سیروان دو مان هیچ نخوم نامرم لبرسا و زم هیا مشکل آوکه لروجوا و دنیا برو گرمی رو لبرو آگاداری سویری بن و آگاداری شیرینی بن تونی مانکات چوکا آزوریت داره و دوای آوکا جسه بله جسه این برو با وجوره هیا دروس کرابد یعنی آوی که زور بخوین لبربان و لپرشه و لشو در پیمانو عبد بروش تعویز من بوده که توجه گروه من هیا یا خونه بته چی تعویزی کنید؟ چون ایما بروش او نخوینه او للاشا کما بیتوه ما بستم اوی که نیخوین یعنی لروجا نیخوین دلن شو آمان زور خوارده بانمونه ما بستم اوی جسه او خزنده که با کاتی تونی چی؟ بله بته چی؟ یعنی خانکان ایما هر بو زنیاری خلق لسطا حفتای لشی مروف آو لسطا حفتای چشی مروف آو ایتر آوا یعمل لکالج بیشکی درس لینو به طلب کن من ایتر چن بشه که هیلا ناخونه هیلا دروی خونه هیلا ناو خانه کنه هیلا درو خانه کن همو خانه یک آویت یعنی ای خوای گور فرمودی و زعنا من الماء کل شیء حی باور بیاب ک آو کم بیتو هزور کسی ل صحرای ک رجای لونه بی امریه ایم ببی آو ناجین آو چیه H2O هیدروژن اکسیژن همو خانه چی لشیم رو و تصور که میش کیم رو همو خانه 15000 مولیدی که بوزه و هر مولیدی یک مولیدی لناو خانه میش کیم رو اگر گوری کین بقدر خور 5000 اونده خور و زد روز دکا یعنی یک خانه میش کیم رو 5000 ضرب 15000 که 75 میلیون یعنی یک خانه میشکی مروف گوری که بقدر تیشک روش 75 میلیون آونده خور گرمی دروسکا و زد دروسکا پیوستی به آوا ایمه به هیدروژن اکسیژن جین دکتر ایوانی که روکین بون مونه بله لمان گی رمضان ده چون کنترل خور نکنیم کن هر زور آسانه روچی ویگن و ویگیتریان هیا ویجیتریان کان اتوانن پروتین که هم لعنت هلکا وریگن هم لعنت پنیر وریگن پروتین که هیا نباتیه ل ولاتی امیانی بس ل اروپا هیا پیالن توفو یان سویا هینی سویا ایش پروتینی تیایا آوانی ویگنن که هلکا و پنیر آشتانش نخون پاکلمنی پر ل پروتینی چی زور باش و کربوهیدراتی چی باشی لگلا بلام آگا دار بن بیخن آو لشوی و چکا ماده اکتیای زررمنده و لشیم رو لبرو هولدن دایم بیخن آو لشوی و بو اوی او ماده جهراوی و ای بینن که آو که اگوارن نوع تالی اکتیای بوی زرر به لشیان نگینه بلام اتوانن زور به آسانی نیز کنو که پاقلی فاصولی همو پاقلی منی کم پروتینی چی باشتی دکتر من زور سپاس که می ماره لگل ما بوی سپاس به همه و زنیاره وردو جوانان ایداد به ایمو با رو جوانان سپاس که همیشه عزت دیم زور سپاس زور به خوشحالی و ایم هودا خان جنابتان ستافی انارتی دو و بینارانی خوشویست هیوادارم دیسانه و بتوانن نفسی خویان بگرن با خویان یکن نفسی خویان بگرن هولدن توزی ام رمضان پیروزه هم رمضان عبادت بیه خیر و برکت بیه محبت بیه عاشتی بیه و هر و هابو تندرستی بیه هم اگر داری تندرستی شم در فتیه که بکاری بین سپاس همیشه تندرست باش بیخوا تو بایم بیالا دکتر زور سپاس سپاس با بینه رکانم اویده کم پروگرامیم اواره اسفاده که باشی هبو بید کروتنی نفس بگری مستیکه بریده شعریکه خواردنیش خوشه بخوا نهارم هیچ بلم نهارم صحتیش خوش بلام صحت لسرو خوارنا کوه یعنی بونونه yeah. اندی جار صحتت کتیگه چه همو دنیا برچاو دکوید یعنی لبرو هیوادار مگه داری خوتن بن اما مانگا بکر بینن با تندرستی خوتن یوی باشی با همو لحک شیکی باش تانه به تو شیک تانه به پر میوان به او میوانانی که خوش تانه لگل تانه بن چی رو که خوش و چه ایکی تالیشی لگل بخونه نهارم بلم شیرین نهارم خرافه سپاس تانه کم خواتن لگل Thank you.